بناوی خوای گەورە ئێستە لێکۆڵینەوە بە دواداچوونێکم تەواو کرد. سەیرە هەر سوتەمەنیەک داخڵی هەولێر بێت، چ لە هیران و نازەنین بێت، چ لە شێراواوە بێت، هەر سارێ 350 دۆلاری لێسێنن. کێ لێسێنێ پارەکەی بۆ کێیە؟ دوو کەسن، ناویان فاخر و هەڵکەوتە. فاخر و هەڵکەوت پارەکەیانە دەیتێ لە بازاڕە، ئەوان ڕەقەمی ئۆتۆمبیلەکەت وەرەگرن، ناوی شۆفێرەکە وەرەگرن، ئەیتەن هەموو بازگەکانی پارتی. تۆ بەبێ مشکیلە بەم بازگانە تێپەڕی، هەر سارێ 350 دۆلار. جا بیکەوە ڕۆژانە سەدان سەیارە داخڵی هەولێرە بێت، هەموو سەیتەرەکانیش لە خزمەتیان. طبعا فاخر و هەڵکەوت هەرکێ بنواجێن، یانی تیمی ئەوان ئەوەی دەسەڵاتدارە لەم زۆنە بەرپرسەلەمە، یعنی بیرکەوە هەر سیارە 350، ئەو سیارە زۆر. ئەمە وای کردووە سوتەمەنی بە شێوەیەکی گران بێ، یعنی ئەگەر ئەوە دابەزێنە من دڵنیاتانەکەمەوە گازوایل دابەزێ، گازوایل دابەزێ، کریمۆلیدە دابەزێ، بەنزین هەرزانە بێ. یعنی مەسەڵ من بەنزینم کردووەتە سیارە، ئەو بەنزینەی من کردوومە سەرانەیان لێ وەرگرتووم. ئەمە واتە سەرانەیە لە هەموو خەڵک، لە چەند بازرگانی نییە. بۆ وە سوودێکی تری ئەمانە چییە؟ بەوەی ئەم 350 دۆلارەوە نایڵن ئەو سوتەمەنیەش هەرزان بێت کە لە هەولێر بەرهەمیەت، چونکە ئێستا سوتەمەنیەکی زۆر، چ گازوایل بێ، چ بەنزین بێ، چ نەوت بێ، لە هەولێر بەرهەم دێ لە پاڵاوگەکان بەو نەوتەی ناوخۆ کە هەیە. ئێستاش ڕۆژانە هەریەم 250,000 بەرمیل نەوتیەوە لە ناوخۆی فرۆشێ. بۆ زۆنی سەوزیش ئێستایەک شت مەمنوعە، پێوتێ نەفتا هەر ناڵن داخڵ بێ، هەر سیارێک پێی بگرن 550 دۆلاری لێسێنن. لووتکەی دەسەڵات بەرپرسەلە، بۆ من بڵاویەکەمەوە. ئەگەر چارەسەریان نەکرد، کەواتە هەموو شتێک ڕوونە بە برنامه‌ی